إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار بەڕێزان خۆشحاڵم لە وانەی شەشەم بە فەزلی رب العالمین خوای گەورە پێکەوە کۆی کردینەوە لە خوای گەورە داواکارم مەجلسەکەمان بە مەجلیسی زیکر قبول بفەرمی و سەکینەت و ئارامی بخاتە ناو دڵ و دەروونمان بە ڕەحمەتی خۆی دامان پۆشی مەلائیکەتە بەڕێزەکان چاردەورمان بگرن و رب العالمین لای خۆی باسمان بکاتن ئامین لە چەند وانەی ڕابردوو دیارە باسمان لە وەکو با بڵێین بەبیر هینانەوە مەنهەجی کتێبەکەمان منهج الاسلام فی تزکیە النفس و اثره فی الدعوة الی اللە ئەنەس ئەحمەد کورزۆن و باسمان لە چەند بنەمایەکی عەقیدی کردبوو لە بۆ تەزکیەی نەفس ئەساسی یەکەم گوتمان تەوحید و یەکتاپەرستیە اشهد ان لا اله الا اللە و دووەم دەستگرتن بە کتاب و بە سوننە کە ئەویش لە پێداویستیەکانی اشهد ان محمدا رسول اللە و خاڵی سێیەم باوەڕ بە قەزا و قەدەر کە یەک لە ئەرکانەکانی ئیمانە لە دووانە باسمان کرد، ئەوەی ئەوڕۆ ان شاء اللە باسی دەکەین ئیمان بە ڕۆژی دوایی کە مەعلومی جەنابتانە ڕوکنێکە لە ئەرکانەکانی ئیمان کە زۆر زۆر گرنگە یەعنی ئەتۆ ئەگەر تەماشای بکەی لە قورئانی پیرۆز لە دوای تەرکیز کردن لەسەر تەوحیدی رب العالمین تەرکیز لەسەر مەسەلەی ئیمان بە ڕۆژی قیامەت کرایە لەبەر ئەوەی بەڕاستی بابەتێکە ئەوەندە گرنگە ئەوەندە گرنگە لە هیچ لاپەڕەیەک لە قورئانی پیرۆز بگەڕێ نییە کەوا ئەگەر بە تەسریح و بە تەفسیلیش نەبی ئیشاڕەتی پێ نەکرابی زۆر زۆر مهیمە یەعنی جیاوازی نێوان کەسێک کەوا ئیمانی بە ڕۆژی قیامەت هەیە لەگەڵ کەسێک کەوا ئیمانی بە ڕۆژی قیامەت نییە زۆر بە ئاشکرا ڕەنگ دەداتەوە لە بیرکردنەوەی لە گفتارەکانی لە کردارەکانی مەحاڵە ئەو دوو کەسەی کەوا لێک جیاوازن لە مەسەلەی ئیمان بالیوم الاخر لە هیچ شتێک یەک بگرنەوە چونکە بەڕاستی ئەسڵەن تەفکیری ئینسان دەگۆڕی، هەڵوێستی دەگۆڕی، قسەکانی دەگۆڕی، ئەوە باسی ئێمە کەسێک دەکەین کەوا بە فعلی ئیمانی پێ هەبی نەک ئیمانەکی سەرزارەکی. ئیتر ئیمان بە ڕۆژی دوایی وەکو زۆر جوان باسی کردێ دەڵێ ئینسان کاتێک کە خوای گەورە خەڵقی کردێ سبحانه وتعالی ئیرادەی پێ بەخشیە ئەو ئیرادەی کە پێی بەخشیە بەهۆیەوە دەتوانێ ئەو ئینسانە ببێتە کەسێکی تائع با بڵێین جۆڕایەلی فەرمانەکانی خوا بکا و پێچەوانەوەش دەتوانی سەرپێچی بکا و هەروە عەقلیشی پێ بەخشیە ئەو عەقلەی کە پێی بەخشیە بەهۆیەوە چاکە و خراپە لێک جودا دەکاتەوە و قودرەت و تواناشی پێ بەخشیە ئەوەی کە دەیەوێ بیکا لە چاکە و لە خراپە. ئیتر کاتێک کەوا ئەو ئینسانە عەقلی هەیە، ئیرادەی هەیە، قوەتیشی هەیە تاوەکو ئەوەی کە دەیەوێ جێبەجێی بکا. ئیتر بەهۆی ئەو مواسەفاتانەی کە خوای گەورە پێی بەخشیە، ئەو ئینسانە ئامادەیە لە بۆی کەوا تاقی بکرێتەوە. تاقی بکرێتەوە لەو دونیایە وەکو لە چەندین ئایەت خوای گەورە تەئکید لەسەر ئەو بابەتە دەکاتەوە کە خوای گەورە ئێمەی لەبۆ تاقیکردنەوە خەلق کردیت بە چ تاقیمان دەکاتەوە بە مەسئلەی عیبادەت چێ عیبادەتی خوای گەورە بە تاک و تەنیا دەکات چێ نایکا ئیتر کاتێک کە دەشڵێن ئەو ئینسانە تاقی دەکرێتەوە حتمما تاقیکردنەوە دەبی جەزای لە دوا دابی واتە پاداشت و سزای لە دوا دابیتن ئەگەر نا ئەو تاقیکردنەوەیە هیچ مانایەکی نابی کەواتە مادام ئێمە. ئەو موئەهەلات و ئەو شتانەمان تێیدایە کەوا جێگای ئەوەین تاقی بکرێینەوە وە کاتیش کە تاقی دەکرێینەوە پێویستە ڕۆژێک هەبی کەوا سزا و پاداشت وەربگرین لەسەر ئەو تاقیکردنەوە ئەگەر شتێکی وا نەبی ئەگەر ئەگەر وا نەبی یانی ئەو موقەدیمەیە ئەگەر نەگاتە ئەو نەتیجەی والعیاذ باللە ئەوە عەبەثەتی عەبەثیەتێکە لە خوای گەورە ناوەشێتەوە عەبەثیەتێکە لە خوای گەورە ناوەشێتەوە لۆیە تەمەشا دەکەی خوای گەورە سبحانه وتعالی دەفەرموێ افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون فتعالی اللە الملک الحق ئایا وا تێگەیشتینە ئێمە ئەنگۆمان خەڵق کردیە عبثا عبثا واتە بەبێ هەدەف هیچ مەبەستێکی تێدا نییە یعنی سبحان اللە ئینسان ئەوەی کەوا مولحیدە ئەوە هەر هیچ ئەوەی مولحیدە ئەوە هەر هیچ وەک خوای گەورە لە چەندین ئاتان خوای گەورە کەسانێکی بێ بڕوا ینی حاشاچی ئەو مەقام و مەجلیس و جەنابتان هەر بە ئاژەڵ دەیچوێنی بل هم بل هم اضل هەر بیر ناکاتەوە بەڵام زۆر جاران بەداخەوە یانی ئینسانی مسلمانیش بیر لە خۆ ناکاتەوە یانی تەمەشا دەکەی لە کچکەترین شت لەو وجودەی کە زەڕەیە، گەورەترین شت لەو وجودەی کە مەجەڕەیە، هیچ شتێکی تێدا نییە کەوا مانای عەبەسیەت ببەخشی، بە عەکسەوە ئەوەندە وردەکاری تێدایە، وفی انفسکم، لە خەلیەیەک لە جسمی خۆمان بگرە هەتا ئەو ئەعزا معقد و ئالۆزانەی کەوا هەریەک لە ئێمە هەیتمان، ئیتر ئەو هەموو وردەکارییە چ عەقلێک قبوڵ دەکا بە عەبەث و بەبێ هەدەف خەلق کراوی؟ لۆیە دەفەرمی افحسبتم انما خلقناکم عبثا ئایا وا تەسەوڕ دەکەن ئێمە ئەنگۆمان بە عەبەثێک و بەبێ هەدەفێک خەلق کردبی وانکم الینا لا ترجعون ناگەڕێنەوە لای ئێمە لە بۆی کەوا حساب کتابتان لەگەڵ بکرێ یەکسەر لە دوای فتعالی اللە الملک الحق فتعالی اللە الملک الحق اللە سبحانه وتعالی زۆر لەوەی عەظیمترە کە ئەو هەموو وردەکاریە و ئەو هەموو مەخلوقاتەی کە خەڵق کردبیتن بەبێ هەدەف نابی شتی وا یانی وەکو عەبدولمەجید زەنەدانی نمونەشی زۆر جوان دەیتن دەڵێ کاتێک کە لە کەسێک بپرسی بڵێ کاکە چاوت وەزیفەی چییە دەڵێ چاوم لە بۆ بینینە جێت لە بۆ چیە لە بۆ بیستنە دەستت لۆ چیە ئەوها پێت لۆ چیە هیچ بەشێک هەیە لە لاشەت بێ هەدەف خەڵق کرابی ناوەڵا هیچی زیاد نییە ئەدی باشە بە کاملی ئەتو لۆ چی خەلق کرای هیچ بەشێک لە لاشەت بەبێ هەدەف خەلق نەک ئەدی بە کاملی ئەتو لۆ چ خەلق کرای وەڵاهی زۆر جوابەکی نامەنتیقی و جوابەکی نامەعقولە کەسێک بڵێت من هیچ هەدەفم نییە لەو لەو ژیانە لە بۆ هیچ دروست کرایمە کو دەبی ناخێر هەدەف هەیە هەدەف هەیە وما خلقنا وما خلقنا السماء والارض وما بینهما باطلا خوای گەورە فەرمی ئاسمانەکان و زەویمان بەبێ هەدەف خەلق نەکردیە ذلک ظن الذین کفروا ئەوە ظن و گومانی کەسانێکی کافرە فویل للذین کفروا من النار واوەیلا لە بۆ کەسانێکی کافر لە ئاگر کەوە گومانیان بی کەواتە ئەو ئەو ڕەب ئەو پەروەردگارێ ئەو زاتەی کەوا الملک الحق پادشای بە حەقە سبحانە وتعالی بە هیچ شێوەیەک لێی ناوەشێتەوە ئەو هەموو وردەکاریەی بەبێ هەدەف خەڵک کردبی کەواتە وەکو هەندێک لە زانایان دەفەرموون بەڕاستی ئەگەر ژیانی دونیا بەو شێوەی کە دەیبینین و تێیدا دەژیین هەموو نەوعێکی تێدایە هەموو ئیرادەیەکی پێ بەخشرایە ئەوجا کەسانێکی خراپەکار کەسانێکی چاکەکار ئەو صراعە مستمرە لە نێوانیان ئەو هەموو زوڵم و زۆرداریەی کە دەکرێ لەو وجودەی هەمووی بە مردن کۆتایی پێ بێ و ژیانێکی دیکە لەو دیوی نەبیتن، کەوا چاکەکار پاداشت وەربگریتەوە خراپەکار سزا بدرێ، بەڕاستی ئەو ژیانە لەو حاڵەتەی ئەگەر بڵێین بەوەی کۆتای پێ دێ مەسرەحیەکی زۆر بێ مەعنایە، فتعالی اللە الملک الحق. اللە سبحانە وتعالی لەوەی عەظیمتر ئەو هەموو مەخلوقاتە دروست بکا بەبێ هەدەف نەخێر بەڵکو ژیانی دونیا حەلقەیەکە لە وجودمان لە دوای ئەوە قیامەت دێ وەکو لە سورەتی الجاثیەش دەف ئەم حسب الذین اجترحوا السیئات ان نجعلهم كالذین آمنوا وعملوا الصالحات سواء محیاهم ومماتهم یعنی ئەوانەی کەوا گوناه و تاوان ئەنجام دەدەن وا تێگەیشتینە وا تێگەیشتینە ئەمە حسابیان لۆ دەکەن وەکو کەسانێکی ئیماندار و کە کردەوەی چاک ئەنجام دەدەن سواء محیاهم و مماتهم ژیان و مردنیان وەکو یەک بی وا تێگەیشتینە ساء ما یحکمون. ساء ما یحکمون خراپترین حوکمە ئەوەی ئەوان وا تێگەیشتینە. لە ئایەتێک کە لە سوڕەتی القلم خوای گەورە دەفەرموێ افنجعل المسلمین کالمجرمین یەعنی موسلمان و موجریم وەکو یەکن وەکو یەکیان حساب بکەین ما لکم کیف تحکمون چ حوکمێکە چ مەنتقێکە چ عەقلێکە لە لە بۆ مناسبە یان بە مناسبەی ئەوەی کەوا لێرەدا خوای گەورە باسی موجریمی کردە تەبعەن موجریم ئەو کەسەی کەوا جەریمەی ئەنجام دا لە قورئانی پیرۆز ئەگەر ملاحەزە بکەین دائیمەن موجرمی لە بەرامبەر بە موسلمان بەکار هینایە لۆیە زۆربەی زانایان دەفەرموون زۆربەی لەفزی موجریم لە قورئانی پیرۆز بە مەعنای کافر دێ ئاگادار بن لۆ چونکە گەورەترین جەریمە کوفرە گەورەترین جەریمە کوفرە لۆیە لە قورئانی پیرۆز ئێستا مەسەن لێرە لەو ئاتە ئایا موسلمان و موجریم وەکو یەکن؟ یەعنی موسلمان و کافر وەکو یەکن؟ کەواتە فعلا کافر موجریمە ئەگەر یەک مێروستانیشی نەکوشتبی کافر موجریمە لەوەی جەریمە گەورەتر نیە کەوا کوفر بە رب العالمین دەکا سبحانه وتعالی جا ابن القیم رحمەتی خوای لێبی دەفەرمی شاهێدیدانی عەقل بە جەزای ڕۆژی قیامەت، واتە بە هەبوونی ڕۆژێک کەوا ڕۆژی جەزایە کە عەقڵ شاهدی لۆ دەدا، کەشهادته بالوحدانیە، هەروەکو کو ئەو عەقلە شاهێدە بە وەحدانیەتی رب العالمین، کو وەکو شاعیر دەڵێ، وله فی کل شیء آیات تدل علی انه واحد، لە هەموو شتێک بەڵگە و نیشانەی هەیە کەوا اللە سبحانە وتعالی تاکە پەرستراوی بە حەقە، بە هەمان شێوەش ئەو عەقلە شاهێدی دەدا ئیللە دەبی ڕۆژەک هەبیتن لە دوای دونیا کەوا ڕۆژی جەزا و ڕۆژی پاداشت و سزایە دەڵێ کەواتە عەقل شاهێدی پێت دا لۆیە دەڵێتن ان المعاد معلوم بالعقل معاد و گەڕانەوەمان لۆ لای رب العالمین بە عەقل مەعلومە بەڵام چۆنیەتیەکەی چۆنیەتیەکەی و وردەکاری و تەفاسیلەکەی بە وەحی خوای گەورە سبحانە وتعالی لۆمانی باس کردیە کەواتە کو مەسەلەی وجودی رب العالمین وەکو زاتێکی کەوا تاکە شایەنی پەرستنە بە هەمان شێوەش مەسئەلەی هەبوونی دنیایەکی کە لە دوای ئەو دنیای کە ئێمە تێدا دەژیین ئەوە عەقل دەیسەلمێنی بەڵام چۆنیەتەکەی مەسەن بەنسبەت رب العالمین ئەسما و صفاتی رب العالمین تەوقیفیە عەقلی ئێمە لەوەی نزمترە دەرک بە زاتی رب العالمین بکا بەڵام ئەو هەندەی کە خوای گەورە لە مستەوای عەقلی ئێمە تەسەوری دەکەین دەتوانین ئیستیعابی بکەین ئەوەندەمانی لۆ باس کردی لە ئەسما و سیفاتی خۆی لەوەی زیاتر ئێمە ئیستیعابی ناکەین بە هەمان شێوە ڕۆژی قیامەتێش وجودی ڕۆژی قیامەت یەکە لە پێداویستەکانی عەقل ئەوەی ئینکاری ڕۆژی قیامەت بکا خەلەل لە عەقلی هەیە خەلەل لە عەقلی هەیە بەڵام چۆنیەتیەکەی لە ژێر ڕۆشنایی قورئان و سوننە ئێمە تێی دەگەین لۆیە تەبعەن ئەوەی ئینکاری مەعاد بکاتن کافرە و شک لە کوفریدا نیە لەبەر ئەوەی ئەوەی ئینکاری زیندی بوونەوە بکا تەبعەن ئینکار لە ئینکاری قودرەت و دەسەڵاتی رب العالمین دەکاتن ئیتر شک لە کوفری ئەو کەسەی نیە تەماشا ئەو ئایەتە بکەین لە سوڕەتی الانعام قل لمن ما فی السماوات والارض قل للە پێیان بڵێ ئاسمانەکان و زەوی ئی کێیە ئی کێیە واتە خەلقا و ملکا و تدبیرا کێ خەلقی کردیە ملکی کێیە کێ بەڕێوەی دەبا تەبعەن یەکسەر خوای گەورە دەفەرمی بە خۆت پێیان بڵێوە لەبەرئەوەی هیچ جوابێکی دیکە نییە قل للە هەر هەمووی ئی رب العالمین وەکو خەلق و ملک و تدبیر ئەوجا دەفەرمی كتب على نفسه الرحمة رب العالمین سبحانه وتعالى كتب على نفسه الرحمة لەسەر خۆی نووسیە واجبی کردیە أوجب على نفسه الرحمة سبحان الله خوای گەورە لەسەر خۆی واجبی کردیە کەوا وەکو لە حەدیثی پێغەمبەردا هاتیە صلی اللە علیە وسلم لە حەدیثی قودسی ڕەحمەتەکەی غالیبە لەسەر غەزەبی خوای گەورە سبحانه وتعالی هیچ کەسێک نییە بتوانێت شتێک واجب بکات لەسەر خوا بەڵام خوا سبحانه وتعالی بە بە فەزل و ڕەحمەتی خۆی خوای گەورە لەسەر خۆی واجبی کردێ کەوا بە ڕەحمەت تەعامول لەگەڵ ئاسمانەکان و زەوی ئەوەی کە تێیاندا هەیە بکا ئەوجا یەکسەر یەک لەو یەک لەو شتانەی کەوا ڕەحمەتی رب العالمین تێدا ڕەنگ دەداتەوە چیە؟ ليجمعنکم الی یوم القیامە لا ریب فیه کۆتان دەکاتەوە لە بۆ ڕۆژێک کە هیچ شەک و گومانی تێدا نیە کە ڕۆژی قیامەتە کەواتە یەک لە ئەو مەوقیفانەی یاخود یەک لەو. شتانەی یەک لەو بەڵگانەی یەک لەو جێگایانەی کەوا ڕەحمەتی خوای گەورەی لێ بەدی دەکرێ کۆکردنەوەمان لە بۆ ڕۆژی قیامەت کەواتە لە پێداویستیەکانی ڕەحمەتی خوایە کەوا قیامەت هەیە وەڵاهی ئەگەر قیامەت نەبوایە دەبایە هەموومان شێت بین ئەو هەموو زوڵمەی دەبینی ئێ کو دەبی یەعنی وها بەردەوام بی ئەو ژیانە بەڵام خوای گەورە کاتێک کەوا لەو هەموو ئایەتەی باس لە قیامەت دەکا هەرچی دەبینی دەکرێ هەرچی دەبینی دەکرێ بەڵام کە بیر لە قیامەت دەکەیەوە وەکو ئاوەکی ساردە بەناو بەسەر دڵ و دەرووندا دەکرێ و دڵت ئارام دەگری قیامەت هەیە وەنیە الحمدللە هیچ مشکلە نیە چێوە دەچی کەواتە فعلا هاتنی ڕۆژی قیامەت یەکێکە لە مەزاهیرەکانی ڕەحمەتی رب العالمین. دیارە کاتێکەوە باس لە ڕۆژی قیامەت دەکەین ئەمە وەکو گوتمان ڕکنێکە لە ئەڕکانەکانی ئیمان لە عەقیدە و بیروباوەڕی هەموو مسلماناندا هەیە طبعا ئیمانی هیچ کەسێک کامل نابی ئیلا ئیمانی بە هەموو ئەرکانەکان هەبی لە زمنی وانەش کەوا ڕۆژی قیامەتە ئیمان بە زیندی بوونەوە ئەو ڕۆژەی کەوا تێدا پاداشت و سزا دەدرێتەوە و ئەوەی کە تێیدایە لە تەفاسیل لە بەهەشت و لە جەهەنەم، ئەو وردەکاریانەی کە تێیدایە، وە هەروها بەڵکو ئیمان بە ڕۆژی دوایی وەکو زانایان دەفەرموون لە چێندەر ڕا دەست پێ دەکا هەموو ئەو شتانەی کەوا لە دوای مردنەوە دەست پێ دەکا هەتا کۆتایی پێ دێ بە بەهەشت و بە جەهەنەم هەموو ئەو شتان لە ضمنی الایمان بالیوم الاخرە یەعنی مەسەلەی لە دوای مردن ئەوجا تەفاسیلی ڕۆحکێشان وەکو لە ئەحادیثی پێغەمبەردا صلی اللە علیە وسلم تەفاسیلی حەیاتی بەرزەخی وەکو لە قورئان ئیشاڕەتی پێدرایە و لە حەدیثەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم تەفاسیلی پێدرایە هەموو ئەو شتان لە ضمنی ئیمان بالیوم الاخرە هەر کەسێک شتێک لەوانەی کەوا ثابتە لە قورئان و لە سوننە دەربارەی هەر مەوزوعێک لە زمنی ئەوەش کەوا ئێستا مە لە باس لە باسی قیامەت دەکەین هەر شتێک لەوانەی کەوا باس کرا لە قورئان و لە سوننە وەکو بڵێی بە ئیجماعی ئوممەت وەرگیرایە ئەوەی ئینکاری بکاتن شک لە کوفری نییە ئەوجا مەسەلەی کو کەسێک بەهەشت یان جەهەنەم ئینکار بکا هیچ فەرقی نیە لەگەڵ ئەوەی کەوا بڵێ عەزابی قەبر نیە یاخود پرسینەوەی قبر نیە یاخود ئەو شتانەی کەوا بە عەقلە ناقسەکەی خۆی هاتیە قیاسی دەکا هیچ فەرقی نیە ئەوەی کەوا ثابتە لە قورئان و لە سوننە لە تەفاسیلی ڕۆژی قیامەت هەر کەسێک ئینکاری بکا وەڵاهی شک لە کوفری نیە وەڵاهی شک لە کوفری نیە ئیتر زۆر زۆر مهیمە ئیمان بە ڕۆژی قیامەت لەو تەفاسیلەی کەوا لە دوای مردنەوە لە بۆمان باس کرا هەتا کۆتای پێ دێ بە بەهەشت و بە جەهەنەم پێویستە یەقینمان پێ هەبیتن ئەوەی کەوا شەک و گومانیشی لێ هەیە پێویستە مڕاجەعەی ئیمانی خۆی بکاتەوە ئەوەی کەوا گرنگە لەو بابەتەش ئەو ئاسار و شوێنەوارانە چییە لەسەر نەفسی ئینسانیەت کەوا ئێمە بابەتەکەمان تەزکیەی نەفسە کاتێک کەوا کەسێک ئیمان بە ڕۆژی دوایی دێنی یەکەم حجز الانسان عن المعاصی بەڕاستی ئیمان بە ڕۆژی قیامەتە کەوا دەتگێڕیتەوە لە گوناه و تاوان یعنی مەسەلەی ئیمان بالله سبحانه وتعالی وەکو گوتمان قەزیەیەکە بەڵگەنەویستە ئینسان بە وەکو گوتمان مەسەلەی ئیمان بە رب العالمین بە وەحدانیەتی رب العالمین قەزیەیەکی مەنتیقیە قەزیەیەکی بەڵگەنەویستە ئەوجا پێغەمبەران هاتنە علیهم الصلاة والسلام خەڵکیان بانگ کردە لە بۆ تەوحیدی رب العالمین هەر ئەو ئەو زاتەیە شایەنی پەرستنی هەیە بەڵام بەڕاستی زۆر مهیمە کەوا فعلا بزانی ڕۆژێک هەیە کەوا خوای گەورە سبحانە وتعالی ئەو ئیرادەی کە پێمانی بەخشی و پێی مەغرور بووینە لێمان وەردەگریتەوە کە لێمان وەرگرتەوە ئەوجا حسابمان لەگەڵ دەکرێ زۆر مهیمە بەڕاستی زۆر جارە ئینسان یعنی تەمەشا دەکەی هەندێک جار میسالیەت لە لە هەندێک لە تەوائیفەکان دێ باس دەکاتن کەوا خوای گەورە سبحانە وتعالی ئەم لۆیە دەتپەرستم تەنها لەبەر ئەوەی شانی پەرستنی نە لە ترسی ئاگرەکەت نە لە بە نە لە لە خۆشی بەهەشتەکەت ئەو پەڕی ئینحرافە لە عەقیدەوە ئەو پەڕی ئینحرافە لە سیرە و سوننەی پێغەمبەران علیهم الصلاة والسلام لەبەر ئەوەی مەسەلەی ترسان لە ئاگری جەهەنەم با بڵێن کارکردن لە بۆ بەهەشت ئەوە ئەوە کار و پیشەی پێغەمبەران بوو علیهم الصلاة والسلام لەبەرئەوەی ئێمە با زۆر میسالی نەبین با واقعی بین ئینسان زۆر جار قەناعەتی بە شتێک هەیە بەو پەڕی قەناعەتەوەش بەڵام کە تەرغیب و تەرهیبی تێدا نییە پاداشتی تێدا نییە سزای تێدا نییە زۆر جار ئەو ئینسانە دافعێک نییە کەوا کار بکا قەناعەتی عەقلی کافی نییە ئەگەر بێت و تەرغیب و تەرهیب نەبی لە ترسی جەهەنەم نەبی ئەگەر لە خۆشی بەهەشت نەبی. کەواتە بەڕاستی زۆر زۆر مهیمە ئیمان بە ڕۆژی قیامەت لە دوای مەسئەلەی ئیمان بە وەحدانیەتی خوای گەورەیە دەتگێڕیتەوە لە خراپە دەتگێڕیتەوە لەبەرئەوەی چاک دەزانی رب العالمین مطلعە لەسەر نەک هەر کار و کردەوەکانت ما یلفظ من قول الا لدیه رقیب عتید وەکو زانایان دەفەرموون ئەگەر ئەلفاظەکانمان وشەکان کە بەسەر زمانماندا دێ ئەو هەموو حسابەی لۆ بکرێ الا لدیه رقیب عتید دوو مەلائیکەت داندراینە تەلەقی دەکەن یەکسەر ئامادەیە و دەینوسیتەوە ئامادەیە و دەینوسیتەوە ڕەقیبە لە مراقەبەدا عەتیدە ئامادەیە ئیتر ئەگەر ئەلفاظت ئەوەندە حساب لۆ بکرێت چ جای ئەعمالت کە ئەعمال بەقوەترە لە ئەلفاظ نەک هەر ئەوەندەش بەڵکو ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ئاگادارین بەو وەسوەسەی کە بەناو نەفسیشیدا دێ ئیتر کاتێک کەوا ئەو ئەو حسابەی دەزانی لەژێر ئەو چاودێریە وردەیە ونحن أقرب إليه من حبل الورید ئیتر وەکو زانایان دەفەرموون بە لێکدانەوەی ئایەتەکانی تر کەوا بەڕاستی چاکترین تەفسیر لە بە قورئانی پیرۆز تەفسیری قورئانە بە قورئان دەفەرمی لێرەدا ونحن أقرب إليه من حبل الورید زیاتر باس لە باسی مەلایکەتەکانە إن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون لێتان نزیکن من من أقرب من حبل الورید وەکو لە ئاتەکەی سوڕەتی فورقاندا باب قافدا دەفەرمی ئیتر لە وەصفیشیان لە سوڕەتی الانفطار دەفەرمی کراما کاتبین تەمەشا وەصفە عەجیبەی مەلایکەت هەمووی بەڕێزن بەڵام لۆ لەوێن دەرێ زیاتر باسی ئەو ڕێزەی دەکا شەرم لە خۆت بکەی ان علیکم لحافظین کراما کاتبین کرام کرام یعنی گەر پیاوێک چی بەڕێز لەوێن دەرێ مەوجود بی کو جورئەت دەکەی ئەتوو لە پێش چاوی کارێکی کەم بکەی واللە شەرم لە منداڵان دەکەی کاری کەم بکەی لە پێش چاوی چ جای ئەوەی پیاوەکی بەڕێز بی ئەدی ئەگەر مەلایکەتێکی بەڕێز بی سبحان اللە یعنی کەواتە ئەلفاظەکان لە جێگای خۆی زۆر عەجیبە ئەگەر شەرم لە مەلایکەتیش ناک ئەدی اللە سبحانه وتعالی ئەدی اللە سبحانە وتعالی ئیتر کاتێک کەوا ئەو قەناعەت و یەقینەت لۆ دروست دەبیتن کەوا خوای گەورە مطلعە لەسەر بە مەلایکەتەکانی و هەروەها حساب لەگەڵ دەکرێ فمن يعمل مثقال ذرة مثقال ذرة سبحان الله فمن يعمل مثقال ذرة وەکو لە دایکمان عائشە دەگێڕنەوە خوای لێ ڕازی بی دەفەرمی جاری وا هەبووە بەس وشیە ترێکی هەبووە کاتێک کەوا فەقیر هاتیە داوای یارمەتی کردیە فەرموویتی بڕۆن ئەو دنکەی لۆ ببەن یەکتیان یا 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 عائشە ئاخر ئەوە ئەوە چیە ئەو دنکە فەرموویتی کەم فیها من مثقال ذرە چەند مثقال ذەڕەی تێدایەوە لۆیە پێغەمبەری صلی اللە علیە وسلم دەفەرمیتن یەعنی کە خۆت بپارێزە اتقوا النار ولو بشق تمرە یەک کەرتە خورما خۆت لێ بپارێزە سبحان اللە کەواتە حسابمان لەگەڵ دەکرێت حسابێکی وردیش إلا مەگەر اللە سبحانه وتعالی بە فەزڵ و ڕەحمەتی خۆی سترت بکا وأنه محاسب على أعماله يوم القيامة کەواتە لە بۆ تر لە ترسی ئەو ڕۆژەی کە وەکو پێغەمبەر صلی اللە علیە وسلم وەسفی دەکاتن هەر یەک لەنگۆ ڕۆژێکتان لە پێشە لە بەر دەستی رب العالمین ڕادەگیرێن تورجمانیش لە بەینتان نییە مباشر رب العالمین حساب لەگەڵ دەکا مباشر رب العالمین حساب لەگەڵ دەکا هەتا ئەو کەسەی کە وەکو پێغەمبەر صلی الله علیه وسلم کە باس لە ئیماندار دەکا لە هەمان کاتدا مژدەیەکی زۆر خۆشە بەڵام واللهی زۆریش کە تەسەوری بکەی زۆر زۆر مەوقفێکی ناخۆشە رب العالمین ئەوەی کە بێ ڕەحمی پێ بکا ئەوجا لە خۆی نزیک دەکات و ئەوانی دیکە یوم تبلى السرائر تبلى السرائر ئەو ڕۆژەی کەوا ئەوەی سەرائر جەمعی سەریرەیە واتە ناو دڵەکان هەمووی کەشف دەکرێت لە پێش چاوی هەموو خەڵکی فما له من قوة ولا ناصر بەڵام ئەوەی کەوا ڕەحمی پێ بکا لە خۆی نزیک دەکاتەوە ستری خۆی لەسەر دادەنێ ئەوجا پێی دەفەرمی بە فکرت دێ فڵانە ڕۆژ چت کرد سبحان الله ئیتر یەک بە یەک لۆی دەژمێری یەک بە یەک ئەویش هەمووی ئیعتراف دەکا بەڵێ بەڵێ یا ڕەب بەڵێ یا ڕەب هەتاوەکو دەگاتە یەقین کەوا تێچووە خلاص ئیتر ئەوجا خوای گەورە سبحانه وتعالی دەفەرمی فإني قد سترتها عليك في الدنيا وأغفرها لك اليوم لە دنیای سترم کردی ئەو ڕۆژ لێت خۆش دەبم بەڵام بەڕاستی مەوقفەکە ناخۆشە برایان یانە تۆ لە دنیادا کاتێک کە کەسێک شتێکی ناخۆشت بە چاودا داتەوە پێت دەڵێ فڵانە فڵانە کارت کرد یان چ شەرمەزاریەک دەتگری ئیتر ئەوە ئەوە ئینسان نیە و رب العالمینە سبحانه وتعالی خوا پەنامان دە یا ربی ئیتر ئەو ئەو مەوقفانەی ڕۆژی قیامەت کەوا لە قورئانی پیرۆز باس کرایە لە فەرموودە صحیحەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم باس کرایە بە تەئکید دەگێڕیتەوە لە خراپە لە خاڵی دووەم تەبعەن ڕۆژی قیامەتە هان هانت دەدا لە بۆی کەوا موسارەعە بکەی هەوڵ بدەی هەوڵ بدەی لە بۆ ئەوەی کەوا لۆ ئەو ڕۆژەی شتێک و زاد و زەخیرەیەک لۆ خۆت پەیدا بکەی بەڵێ یانی پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمیتن هیچ کەسێک نییە بە عەمەلی خۆی بستە بەهەشتێ ئەوە یەقینە یانی هیچ شتێ تێدا ئەتوش یا رسول اللە بەڵێ ئەمنیش الا ان یتغمدنی اللە برحمته الا رب العالمین دام پۆشی بە ڕەحمەتی خۆی شک لەوەیدا نییە بەڵام لە هەموو قورئانی پیرۆزیش تەماشاکە لە هەموو سوننەی پێغەمبەر صلی اللە تەماشاکە بزانە داخوا بەبێ عەمەل دەچێ بەهەشتێ نییە شتی وا نییە شتی وا کەواتە زانایان تعبیرێکی زۆر جوان بەکارن لە بۆ عەمەلی صالح دەڵێن چوونە بەهەشت عەمەلی صالح لە بۆ چوونە بەهەشت سەبەبە بەڵام مقابلیش نییە سەبەبە بەبێ عەمەلی صالح تەماشا ئەو هەم ئاتە بکە بما کنتم تعملون باءەکە سەبەبیە ئیللە دەبی عەمەلت هەبی بێ عەمەل قەت لە مێشک خۆت دەربینە چوونە بەهەشت هەبی فلانە کەس کەوا چووە بەهەشتێ و لە فلانە غەزوە ئەوی کرد ولم یسجد لله سجدە ئەوی دیکە وای کرد وای کرد کورە کاچی خۆم ئەدی ئەدی ئەو عەقیدە و بیر و باوەڕ بە وەحدانەتی خوای گەورە ئەوە چاکترین عەمەلی قەلبی نییە چاکترین عەمەلی قەلبی نییە ئەوە کەوا کاتێک کە دەڵێن عەمەل ئێمە بە عام وەری بگرین عەمەلی قەلبی زۆر زۆر مهیمە ئەوجا ئەعمالی جەوارحیش کەواتە بەبێ عەمەل نییە چوونە بەهەشت بەبێ عەمەل نییە چوونە بەهەشت زانایان تەعبیرێکی جوان بەکارن دەڵێ ئەتوو شتێکت هەیە دەیفرۆشی مقابلێکی هەیە لە بۆ نموونە ئێستا ئەو عەینەکە مقابلێکی هەیە لەو فەڕزنا بڵێن 2000 دینارە ئەمن بە 2000 دەیفرۆشم ئەوەی مقابلەکەم بداتێ بەڵام کەسێک هەیە کەسێک هەیە نامەوێ 2000 دیناری لێ وەرگرم بەڵام ناشمەوێ بە بەلاش بیدەمێ بەڵکو دەیدەمێ دەمەوێ مقابل هەست بکا کە شتێکی کردیە ئەم کاکە یەک ڕبعم بدێ یەک ڕبع ئەخۆ یەک ڕبع مقابل بە 2000 چ ناکا بەڵام لێرەدا مەبەستەکە چییە؟ یەعنی بالضبط تاکو بزانی کە چوونە بەهەشت دەبی مقابلی هەبی ها بەبێ مقابل نییە ئەخەوە لێرەدا سبحانە وتعالى عظمەتی رب العالمین عدالەتی رب العالمین ئەوجا ڕەحمەتی رب العالمین کەواتە بەبێ سەبەب نابی بچیە بەهەشت بەڵام کە چووی مقابلەکە زۆر لەو عەمەلەی تو گەورەترە زۆر زۆر لەوەی گەورەترە زۆر لەوەی گەورەترە وەکو پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرمی جێی یەک قامچی لە بەهەشت یەک قامچی دەفەرمی خیر من الدنیا وما فیها ئێ تۆ خوار چەندی بکەی خۆ هەم پڕ بەو دنیای عەمەلی صالح ناکەی چ دەکەی وەنیە بەڵام دەشبی بکەی کەواتە لۆیە بەڕاستی کارکردن لە بۆ قیامەت ئەویش یەک لە بەروبوومەکانیتی کاتێک کەوا ئیمانێکی پتەوت بە قیامەت هەبی کاری لۆ دەکەی بذل النفس والمال فی سبیل اللە چ شتێک هانت دا کەوا ئەتوو ماڵ و سەری خۆت ببەخشی لە پێناوی رب العالمین ئەگەر قیامەت نەبی زۆر مهیمە ان اللە اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنە ئیمانداری ڕاستەقینەی دەبی ماڵ و نەفسی خۆت فرۆشتبی خوای گەورە باسی ئیماندار دەکا ئەدی ئەمنە توش ئیماندار نین ئێ دەی دەبێ ئەو عەقد و پەیمان لەگەڵ خوای گەورە کردبی إن الله اشترى من المؤمنین أنفسهم وأموالهم بأن لهم الجنة ئەگەر ئەتوو بە تەواتی ئیمانداری واللهی نە ماڵت ماڵی خۆتە نە نەفسیشت نەفسی خۆتە هەمووت فرۆشتێ بە خوای گەورە پێویستە بەو شێوەش بەکاری بینی کە ساحێبی مولک لە توی دەوێ ئەتو مولکی خۆت نی. جا لێرە مولاحەزەیەکی جوان ان اللە اشتری من المومنین انفسهم واموالهم نەفسی لێ کڕینە ڕوحیانی لێ کڕیە ماڵیشیانی لێ هەم مولکی خۆشتی سبحان اللە تەماشای ئەو فەزڵ و ڕەحمەتەی بکە بەڵام لە جێگای کە کە باس لە جیهاد دەکا بە مانا فراوانەکەی قیتال دەکا کە بەشێکە لە جیهاد دائما دەفەرمی وجاهدوا فی سبیل الله کو باموالکم وانفسکم. لەوێندەر دەفەرمی بە ماڵتان ئەوجە بە نەفستان بەڵام لە لێرەدا دەفەرمی ان اللە اشتری من المومنین انفسهم واموالهم بان لهم الجنە یەکەم جار دەفەرمی نەفسەکەی لێ کڕینە ئەوجە دوای ماڵەکەی لێ کڕینە بەڵام کە دەفەرمی ئەتوو جیهاد بکە دەفەرمی بە ماڵت جیهاد بکە ئەوجە بە نەفسیشت جیهاد بکە لەبەر چی ئەتوو مشتری یعنی عفوا ئەتوو بائعی ئەو مشتریە سبحانه وتعالی ئەتوو بائعی عادەتەن بائع کەسێک کەوا شت بفرۆشی ئەو شتێک کە زۆر بەقیمەتە دەیهێڵیتەوە ئەخیر شت دەیفرۆشی لۆیە دەفەرمی ئەتو کە جیهادت کرد یەکەم جار بە ماڵت بیکە ئەوجە دوایە اغلی ما تملکه ڕوحتە ئەوجە ڕوحت ببەخشە بەڵام رب العالمین لێرەدا مشتریە مشتری دائیما دەیەوێت باشترین شتت لێ بکڕی ئەوجە دوایە دەی ئەویت کەشم بدێ قەید ناک لای خوا ڕوحەکەت مهیمە لێ ان الله اشترى من المؤمنين انفسهم یەکەم جار ڕوحی لە تو کڕیە ئەوجە واموالهم بان لهم الجنە ڕوحەکەی لێت کڕیە دەی خوایە مادەم ماڵەکەشم لێ وەرگرە ئەویشت لێ وەردەگری ئیتر لە پێناو چی دەیفرۆشی مقابل بە چی دەیفرۆشی ان الله اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنە بەهەشتیان لەبۆ هەیە کەواتە دیسانیش وەکو لە بدایەت گۆتمان بەڕاستی ئەو میسالیەتە جێی نابتەوە لە قورئان و لە سوننە تەنها و تەنها لۆیە لەبەر خوا سبحانە وتعالی بەڵێ لەبەر خوایە ئەوجا بە مەبەستی بەدی هێنانی بەهەشتە. سەبر گرتن لەسەر موسیبەت بە تەئکید ئەویش یەک لە بەروبوومەکانی ئیمان بە قیامەتە. کاتێک کەوا هەر موسیبەتەکت بەسەر دێ کچکەترین شت وەک پێ ڕاستم دەفەرمی ئەگەر دڕکەک لە پێت ڕابچی ئازارەکەت دەدرێ بە کەلیمەیەک لێت دەدرێ لە پێناوی خوا زەرەر دەکەی موسیبەتت بەسەر دێ دۆستان و خۆشەویستان و عەزیزانت لێ دەمری مقابل بە چیە سەبر دەگری؟ مقابل بۆیە کەوا دەزانی ئەو بەروبوومەی کەوا لە سەبر بەدەستت دەکەوی وەکو خوای گەورە دەفەرمی چەندە انما یوفی الصابرون اجرهم چەند یەک بە دە یەک بە حەفسەد بغیر حساب بغیر حساب بەبێ حساب زانایان دەفەرموون بغیر حساب چەندە یەک لەوانە دەفەرمی کالماء المنهمر ئاوێک لەبەری بڕوا دەبی چەند بڕوا حساب دەکرێ بغیر حساب ئەوە نمونەیەکی بەشەریە خوا بەخۆی دەزانین چەندە ئیتر ئەوەیە وات لێ دەکا بەڕاستی وەکو ئەو ئافرەتەی کە مەشهورە کاتێکەوە پەنجەیەکی دەبڕێتەوە دەڵێن دەستت نائێشی دەڵێ إن حلاوة أجرها أنستني مرارة صبرها شیرینی ئەجر و پاداشتەکەی تاڵی سەبر و ئارام گرتنەکەی لە بیرم بردیتەوە. کەواتە بەڕاستی بەروبوومی ئیمان بە قیامەتە. خالی ئەخیریش الحذر من ایذاء الاخرین ڕۆژی ئیمان بە ڕۆژی قیامەتە وات لێ دەکات کەوا فعلا حەزەرت هەبی لەوەی کەوا ئەزیەتی هیچ کەسێک نەدەی. ئەو حەدیثەی پێغەمبەر صلی اللە علیە وسلم هەر وەکو بە بیر هینانەوە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم باس لە موفلیس دەکات دەفەرمی دەزانی موفلیس کێیە؟ یا رسول اللە موفلیس ئەو کەسەیە لە ناو ئێمەوەی هیچ دینار و درهەمی نەبی فەرمووی نا موفلیسی ڕاستەقینە ئەوە نییە موفلیسی ڕاستەقینە ئەو کەسەیە کەوا کار و کردەوەی چاکی هەیە دەستە ڕۆژی قیامەت بەڵام کە دێ قەرداری خەڵکیە سبحان اللە جونی بە فڵانە کەس دایە غەیبەت فڵانە کەسی کردیە قسەی بە فڵانە کەس گۆتیە شەقەکی لە ویتکە دایە درهەمەکی ویتکە خواردیە ئەو های کردی ئەو های کردی ئیتر هەر دێن لە حەسەناتی دەبەن هەر دێن لە حەسە هەتا ئیفلاس دەکا خوا پەنامەندە کەواتە ئەگەر دەتەوێ ئیفلاس نەکەی ڕۆژی قیامەتی نابی ئەزیەتی خەڵکی بدەی ئەگەر بە کەلیمە قسەیەکیش بی ئەگەر بە کەلیمە قسەیەکیش بی والله کەلیمە قسە جاری وا وەکو دەڵێ تەئسیرەکەی لە شیرێک زیاترە کەواتە پێویستە ئاگادار بی نەکەر ئینسان باونی ئەزیەتی خەڵکی نەدەی بەڵکو خوای گەورە دەفەرمی بەرامبەر بە هەموو خەڵکی نەکەر ئیماندار وقولوا للناس حسنا وقولوا للناس حسنا بەڵام کافری محارب بەڵێ واغلظ علیهم بەڵام ئەوەی دیکە کافری موسالم لەگەڵ ئەویش پێویستە قسەت خۆش بێ ئەسڵەن قسە خۆشیەکەت سەبەبێکە لەوەی کەوا خوای گەورە دڵی نەرم کا نەک هەر ئینسانەکان بەڵکو هەموومان ئەو حەدیثەی پێغەمبەرمان جۆرێ بەس ڕاستم ئافرەتێک چووە ناو ئاگر لەبەر چی لەبەر پشیلەیەک کە حەبسی کرد نە خۆراکی دایە نە لێگەڕا بە خۆی بچی شتێک پێ هەتا وەکو مرد لەبەر هەندێ خوای گەورە بڕیار دای بباتە ناو جەهەنەم خوا پەنامان دا کەواتە بەڕاستی ئیمان بە قیامەتە وات لێ دەکا کەوا خۆ بگریەوە لە هەموو خراپەیەک لە زمنی وانەش ئەزیەتی خەڵکی نەدەی دیارە بەروبوومی دیکەس گەلێک زۆرن بەڵام ئەوە بەگشتی ئەو چەند شتە باس کرا لە خوای گەورە داواکارین لەو کەسانەمی کە بە فعلی. لەو کەسانە بین کەوا بە یەقین ئیمانمان بە قیامەت هەبی، بە یەقین ئیمانمان بە قیامەت هەبی، بەو شێوەی کاری لۆ بکەین کەوا فعلا وەکو خوای گەورە دەفەرمی یا ایها الذین آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد، وەکو سبەینێ کاری لۆ بکەی. کو ئێستا لە بۆ سبەین هەرێک لە ئێمە بەرنامەیەکی هەیە؟ چونکە یەقینت وایە سبەینێ دێ گەر نەمری. ئێ دەی وەڵاهی یەقینت وابێ قیامەتت لە پێشە دەی وەکو سبەینێ کاری لۆ بکە یاڕەبی خوایە ئەو ئەو یەقینەمان پێ ببەخش کە وەکو سبەینێ کاری لۆ بکەین وەکو سبەینێ ئیشی لۆ بکەین وەکو سبەینێ قەناعەت و یەقینمان پێ هەبی کە دێ بمانگێڕیتەوە لە خراپە هانمان بدا لە بۆ چاکەکاری یاڕەبی خوایە هەر وەکو لێرەدا لە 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 ناو تاعەتی خۆت کۆمان کردیتەوە یاڕەبی خوایە لە بەهەشتی پان و بەرین لە خزمەت پێغەمبەری خۆشەویست صلی اللە علیە وسلم کۆمان کەیەوە وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین وآخر دعوانا الحمد لله رب العالمین.